وا عجب ماوم کەماوم بۆ بەبێت تۆ نامرم وا مەزانی کەڵکی ئانێ هیجری دولبەر ناگرم شێخ و دەروێش و مرید و زاهید و پیر و جەوان گەر بەبێ عشقت موسڵمانن ئەوا من کافرم ئەم سەری ڕووتە لەبەر بێقودرەتی عاشق نییە تاجی خورشیدم لەسەردایە کە شێتی قادرم وەک مەجووسی عالەمێ سوجدە دەباتە عاشقت چونکە سوتاوی فیراقی تۆم و پشکۆی ئاگرم چونکە منکر زۆرە قوربان تۆ وەرە بنوێنە ڕوو با قەمەر وەک سینەکەم قورسی ڕۆژیش داگرم مەسکەنم مەیخانەیە مەستی شەرابی ئولفەتم حەسرەتی ساقی دەزانێ سڕی قەلبی زاکرم تو خدا ڕوحمت ببێ ڕووی دڵ لە حەمدی کە دەمێ با ببێتە مەزهەری نووری خوایی زاهرم